بەڕێزان باوەڕتان بێ کە ئەمرین ئەچینە قەبر، ئەچینە عالەمی بەرزەخ، مەترسن لێی، ئەگەر نورەکەت پێ بێ ئەڵێ خۆزگە زووترە چووم، بە نەوعێ ئیستیقبال ئەکرێی، شەرمەزارت دەکەن. هەر خۆی ئەم دەقیقەیە هەزاران هەزاران مەلائیکە دانراوە تەرخان کراو بەس بۆ تۆ. جاری وا هەیە مەلائیکەت خەریکی دروستکردنی کۆشک و تەلارێکن بۆ بەڕێزت، خەریکی باخ و باخاتێکن بۆ بەڕێزت لەپڕ ئەوەستن.